بازرگانانی دەڤەری گەرمیان بڕیاریاندا سندوقێکی هاوکاری لەنێو خۆیاندا بکەنەوە. هاوکات لەگەڵ سندوقەکەشدا یانەیەکی تایبەت بکەنەوە بۆ چاودێریکردنی سندوقەکە بە ئامانجی هاوکاریکردنی خەڵکانی هەژار و کەمدرامەت و کەس و کاری سەربەزی شەیدان و پێشمەنگە کە لە ئێستادا قەیرانی دارایی بەرۆکی هەرێمی کوردستان و دەڤەری گەرمیانی گرتووە. ئێمە وەکو کۆمەڵێک بازرگانی سنووری ئیداریی گەرمیان کە لە هەموو چینەکانی تایە لە چمێنتۆ فرۆش، لە وشکە، لە پسکێت، لە کاشی، لە هەموو جۆرە بارەکانی ترکە لەو سنوورەوە لە تەڕەبار کە دێتە مەرزی پەرۆزخان و لەوێشەوە بەسەر شارەکانی تری عێراق و هەرێم دادا بەشەکرێ، بە هەستی بەرپرسیارەتی و ئەم بازرگانانە پەیوەندیان بە ئێمەوە کرد، وتیان کاکە ئێمە پێمان باشە لەو وەزعا کە هەرێمی کوردستانی تێکەوتووە، ئەو قەیرانە ئابووریە کە هەرێمی گرتووەتەوە، ئێمە سندوقێکی هاوکاری دروست کەین. ئێمە تەقریبەن لە مەرزی پەرۆزخانە زیاتر لە 200-300 بازرگان کارەگا، ڕۆژانە 700 تا 600 سەیارە لە مەرزی پەرۆزخانەوە ڕەدەبێت. دوای ئێمە بەو هاوکاری کە ئەتوانین کۆی کەین و ئەتوانین یارمەتی 2500 خەڵکی فەقیر و کەم دەرامەت بدەین. وتەبێژی ئیدارەی گەرمیان ئاماژە بۆ دەکا کە ئیدارەکەیان هەموو پاڵپشتییەکی بازرگانان دەکا بۆ ئەو کاریان. هاوکات جەختیش دەکاتەوە کە بە هیچ شێوەیەک دەست وەرنادرێ لە کاروباریان. بە حکمی هەڵکەوتو جوگرافیەکەی گەرمیانەوە دیارە گەرمیان بەهۆی ئەو قوربانیانەوە خەڵکێکی زۆر هەژار و کەم درامەت چی خوێنکارە چی لە هەموو شەریحەکانەتیایەتی داوای لێ کردوون و خۆیان ئەو سندوقە بکەنەوە و مانگانە لەگەڵ ڕێکخراوە خێرخوازیەکانە هەڵبسن بۆ ئەنجامدانی ئەو ئەوەی کۆمەکەی کە کۆیان کردوێتەوە وەکو داهات بۆ خەڵکی کەم درامەت و هەژار، و ئێمەش وەکو ئیداری گەرمیان هەموو پاڵپشتێکیان ئەکەین و کارئاسانیە گەکەین بۆ یارمەتی خەڵکی هەژار و کەم درامەتدن. دانانی سندوقێک بۆ هاوکاریکردنی هەژارانی دەڤەری گەرمیان لەلایەن بازرگانانی ناوچەکەوە بەکارێکی گرنگ دەژمێردرێ، چونکە هەژاران و کەس و کاری سەربەزی شەهیدان لەوە دڵنیان کە لە ئێستادا بەرپرسانی حکوومەتی هەرێم تەنیا قسەیان پێیە نەوە کردەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.